وەڵا لە خزمەتتاناین وەرن نەچین بۆ دەعوەتی ئێمە. وڵاتان ئاوا بێ چیتان حازرە؟ خۆشحاڵ ئەبین لە خزمەتتاناین. من لە دۆڵەمیرانم کە دەکەوێتە نێوان شاخی گۆیژە و شاخی هەڕووتەوە. لە ئێستادا ڕێگاکە کراوەتەوە، بەڵام وردە وردە بەفرباری خەریکە دەست پێیەکا و بایەکیشی هەیە کە بەفرەکە لە سەرەوە یەنێتە خوارەوە. بۆیە هاوڵاتیان دێنە ئێرە بۆ بەسەربردنی کاتێکی خۆش، بەڵام ئەمەنە ساردە ناتوانی بوەستی تیایا. بۆیە لێرە ئاگریان کردووەتەوە چاییشیان خستۆتە سەر. سڵاوتان لێبێ. باشە ئێوە سەیارەی بەرزتان پێیە چیەکەن لەم خوارەوە؟ وەڵا لەسەرەوە بووین هاتینە خوارەوە. بۆ؟ وەڵا ئیتر ڕەشەبا نێڵا لەسەرەوە. جەوەکەی چۆنە؟ وەڵا تایبەتە. بۆ نیوەڕۆ بەتەمای چین؟ وەڵا لە خزمەتتاناین وەرن نەچین بۆ دەعوەتی ئێمە. وڵاتان ئاوا بێ چیتان حازرە؟ خۆشحاڵ ئەبین لە خزمەتتاناین. پێمان خۆشە. چی خۆشە بەم پێمان خۆشە لە خزمەتتاناین. قوربانی تۆ بم چی خۆشە بەم سەرمایە بۆ خواردن؟ وەڵاهی کفتە خۆشە، سەر و پێ خۆشە. ئیتر شتە کوردەوارەکان بە گشتی قەرەخەرمان. وەڵا ئیتر هەر شتە کوردەوارەکان. وەکو قاز و برنجی کوردی و جا دەستەکەوێ؟ ئەوە دەست ناکەوێ. لەم کەشانەیە بەردەوامیان لە ناو بەفرەوە؟ بەپێی توانا بەپێی گونجاندن ئەگەر دەوام بهێڵێت و مەشغەڵەتی ڕۆژانە بێڵێ بەڵێ پێمان خۆشە. چی بوو کەساناڵی کە سەرکێشییەکەن؟ وەڵاهی ژیانی مرۆڤ لە لە پێش هەموو شتێکەوە یعنی ئینسان تەندروستی و لەشی خۆی لەسەر لە پێش هەموو شتێکەوەی سەرکێشی شتێکی باش نییە ئێستا ئێمە چوینە سەرەوە لەسەرەوە هەر گونجاو نەبوو پیاسێکمان کرد واتینەوە خوارەوە هەم بۆ ئاگرەکە و هەم مەترسی لەسەر ژیانی خۆمان دروست ناکەین. چەند ڕۆژێکی کەمی ماوە بۆ ساڵی نوێ پلانی چی بۆ ساڵی نوێ؟ وەڵاهی پلان پلان زۆرە بەس گرنگە بتانی جێبەجێی کەی. شتێکی دیاریکراوە نییە؟ بە دڵنیایی هەیە هەیە. تۆ پلان هەیە بۆ ساڵی نوێ؟ ئیشەڵڵا. ژنێ ناوە؟ نا وەڵا. ئەی بەتەمای ژن بێنی؟ وەڵاهی جارێ خوا زانێ. خوا زانێ. ئەرە وەڵا. خۆ جارێ نایەرێ خۆی لێ بابا. دەستان خۆش بێ. ئەوەی کە ئەیبینن ئەمە دۆڵەمیرانە زۆر سپاستان ئەکەم کە پەیتا پەیتا هاوڵاتیانیش ئەچنە سەرەوە بۆ شاخە بۆ سەر شاخی گۆیژە کە بەڵام تا بێت باکەی زیاکات ئاسان یا چۆش وردە وردە دروستە بێت لەبەری بەشێک لە شەقامەکەش وردە وردە وای بەستێ بۆی داوا لە هاوڵاتیان شۆفێران دەکرێت سەردانی ناوچە شاخاویەکان نەکەن لەم جۆرە کەشانە لەبەرەوەی مەترسی لەسەر ژیانیان دروست دەکات بۆیە ئەگە خۆیان لێ بە دوور بگرن و چاوەڕوان بکەن تاکو ڕێگاکە ئەکرێتەوە و جەوەکە جێگیرە بێت ئەوە باشتر ئەبێ بۆیان لەبەر ئەوەی تا بێت و باکەی زیاترە بێ ئەمە لە بەشی خوارەوەی دۆڵە میرانین لە سەرەوە بووین بە ئەستەمە و توانی بۆستێ ئەمە باکەی بەهێز بوو بۆیە وردە وردە بەفربارینیش وا دەست پێ ئەکات.